ئەم دەنگێنەرە کە بە زمانی گشتی پێدەگوترێت سەماعە باستەم و لە ڕێگەی نەشتەرگەری لە گوێی خوێندکارێکی قۆناغی نوێی بنەڕەتی دەرهێنراوە. ڕووداوەکە لە چەند ڕۆژی ڕابردوودا لە بەشی فریاکەوتنی خێرای نەخۆشخانەی شار لە سلێمانی ڕوویداوە. خوێندکارەکە بەمبەستی قۆپیکردن لە تاقیکردنەوە بەکاری هێناوە. ئەم پزیشکە کە یەکێکە لە تیمی نەشتەرگەری دەرهێنانی دەنگهێنەرەکە دەڵێت ساعەت سێ شەو کوڕێکی گەنج بە هۆی بوونی ئازارێکی زۆر و ژاوەژاو لە گوێیدا گێندرایە نەخۆشخانە و دواتر دەرکەوت دەنگهێنەرێک لە گوێیدا گیری خواردووە. ئەو کەسە کە سەردانی کردینەوە خوێندکارە جاری وایە ئەم ئیتفۆنە ئەچێتە ناو جۆچکەوە کە ئەچێتە ناو جۆچکەوە ناتوانێت خۆی دەرهێنێتەوە لەوای گیرە بێ و ناچار یەن بۆ بەشە تاوارەکان جوێی ئەو کەسە تەسک بێ و پێچاوپێچ بێت ئەوە ئەبێ لە ژێر بەنجا بۆی لابین و ئەم حاڵەتە کاریگەری هەیە لەسەر جۆچکە جاری وا هەیە ئەو کەسە جۆچکەی ناو جۆچکەی التهابەکە ئەمێنێتەوە پەردەی جۆ دڕێ و زۆر جار لەوانەیە پەنابەری نەبەر دەرهێنانی ئەو هیتفۆنە لە پشت جۆ هەڵی دڕین و بە ئەمەلیاتی گەورە چینە ناو پشت پەردەی جۆچکەیەوە. وەک پزیشکانی بەشی فریاکەوتنی خێرا دەڵێن ئەمە یەکەمین جار نییە ڕووداوی گیرخواردنی دەنگهێنەر لە گوێدا ڕووبدات. وەڵکو ساڵانە لە پارێزگاکانی هەرێم لە کاتی تاقیکردنەوەکان ئەم کەیسانیان ڕووبەڕوو دەبێتەوە کە مەترسی زۆر لەسەر تەندروستی کەسەکان دروست دەکات. ساڵانە مە دووبارە بێتەوە بە تایبەتی لە کاتی ئیمتحاناتە هەموو ساڵێک تەقریبەن دوو کەیس کەیسێک حاڵەتێک دوان ئەم دووبارە بێتەوە بە درێژایی ساڵ ئێمە لەوەتەی بەشی تاواریمانەیە لە خەسخانێ شار ئەم حاڵەتان ڕوومانتیەکە جاری وایە حاڵەتی بەسیتە جاری وا هەیە قورسە و نەشتەرگەری ئەوێت وەرەقەی شورتەی ئەبێ پێبێت ئەو حاڵەتانی کە لە شەڕەوە دروستە بێ مەسەن لووتشکانە بریناری دەم و چاوە یەکێک لەو حاڵەتانش ئەم نوعەیە. ئەو خوێندکارەی کە دەنگهێنەرەکە لە گوێیدا گیری خواردبوو خەڵکی شاری سلێمانیە و خوێندکاری یەکێک لە خوێندنگە بنەڕەتیەکانی شارەکە وەک بەرپرسانی تەندروستی دەڵێن ئەم ڕووداوانە ساڵانە لە کاتی تاقیکردنەوەکان دووبارە دەبنەوە بەپێی یاسا کارپێکراوەکان کەیسەکان ڕووبەڕووی پۆلیس و دادگاکان دەکرێنەوە. مەریوان عەبدوڵڵا، کورس سات نیوز، سلێمانی.